بافڵ تاڵەبانی پەتی سەبری پچڕاو هێز دەجوڵێنێت برایەکی لاهور بە پەلا سەردانی دەکات شێخ جەعفەر هێرشی تون دەکاتە سەر پەرلەمانتاران و بە منداڵ و مەزن ناویان دەبات لە ماوەی هەفتەیەکدا ٢٢ پێشمەرگە شەهیدبوون و تا ئێستا هیچ لێپرسینەوەیەک نەکراوە دوای ١٢ کاتژمێر کۆبونەوەی بافڵ تاڵەبانی لەگەڵ خوێندکاران ئەمڕۆ خۆپیشاندانی فراوان بەردەوام بوو سڵاوتان لێبێت من هاڤەدارام و گەشتێکی نوێی دیپلۆماتیکتان پێشکەش دەکەم برایەکی لاهور شەقزەنگی بە ناوی هیوا بە پەلە سەردانی بافڵ تاڵەبانی دەکات و بافڵ تاڵەبانیش دوو هەفتە بۆ لاهور شەقزەنگی دادەنێت گەرنا هێز دەجوڵێنێت بە گوێرەی زانیاریەکانی دیپلۆماتیک هیواجەنگی برای لاهور شەقزەنگی لە چەند ڕۆژی ڕابردوودا لە ئەوروپاوە گەڕاوەتەوە هەرێم و ڕاستەوخۆ سەردانی ئامۆزاکەی بافڵ تاڵەبانی کردووە دەستی ئاشتەوایی بۆ درێژ کردووە بەڵام بافڵ تاڵەبانی داواکاریەکانی ئاژبوونەوەی لەگەڵ لاهور شەقزەنگی ڕەت کرد هەروەها بافڵ تاڵەبانی بڕیاری داوە لە ماوەی دوو هەفتەی داهاتوودا دەبێت لاهور شەقزەنگی بڕیار بدات یان کوردستان جێدەهێڵێت یاخود بە فەرمی ڕای دەگەیەنێت هیچ پەیوەندیەکی بە یەکێتی نیشتیمانی کوردستانەوە نەماوە ئەگەر ئەمانە ڕوو نەدات ئەوا هێز بۆ لالەزار دەجوڵێنێت و لەسەر دۆسیە یاساییەکان ڕێوشوێنی تون دەگرنە بەر بافڵ تاڵەبانی چەند جارێک و بە چەند ڕێگایەك لاهور شێقجەنگی ئاگادار کردۆتەوە کەچی تر بۆی نیە بە ناوی یەکێتیەوە قسە بکات و کار و چالاکی هەبێ پێشتریش لاهور شێقجەنگی هەڕەشەی کردو وتی دەتوانین دەرگای دۆزەخ بە ڕووی نارەکان ماندا بکەینەوە بافڵ تاڵەبانیش وەڵامی دایەوە وتی تخواوە هەڕەشەیە شەوی ڕابردوش بافڵ تاڵەبانی بۆ ماوەی ١٢ کاتژمێر لەگەڵ خوێندکاراندا کۆبوویەوە و لە تۆمارێکی دزەپێکراودا بافڵ تاڵەبانی دەڵێت لە گەرمیان مافیا هەیە و داهات کەمی کردووە و لە دوو هەفتەی داهاتوودا هێز دژیان دەجوڵێنی جەعفەر شێخ مستەفا جێگری سەرۆکی هەرێم بۆ دەنگی ئەمریکا سەبارەت بەو تۆمەتانەی پەرلەمانتارانی پارتی و یەکێتی ئاراستەی هێزەکانی پێشمەرگەی هەردوو لای دەکەن بە توندی هاتە دەنگ و دەڵێت ئاخر بۆیە حاڵمان جوانە ئەوانە نوێنەری خەڵکن ئەوانە نوێنەری هەرێمی کوردستانن ئەوانە یاسادار دەکەن ئەوانە پارێزەری مافی تاکە کەسن ئەوانە بەرگری لە مافەکانی خەڵکی کوردستان دەکەن بۆیە حاڵمان وا جوانە ئەوانە هاتوونەتە ناو ئەو پەرلەمانەوە کە ئەسڵەن مرۆڤ نازانێت چۆن باسی بکات شێخ جەعفەر بە دەنگی ئەمریکای وتووە جیاوازی پێشمەرگەیەك بکەیت کە لە سەنگەردا بێت و شەهید بێت کە لەم ڕۆژانی دواییدا بەو هاوڵاتیانەوە ١٩ کەس شەهید بوون و داعشێک نەیپرسی کامە پارتیە یان یەکێتیە یاخۆت حیزبێکی ترە بەداخەوە بۆ ئەو مناڵ و مەزن و نەفام و بێئەقڵانە کە ئەوانە وەک ندی و بدی ئەم قسانە دەکەن و بە هەوەسی خۆیان لێدوان دەدەن من هەر ئەوەندەیان پێدەڵێم شەوی ڕابردوو لەسەر کەلی قەرە سالم لە ناوچەی شێخ بزێنی شارۆچکەی پردێ لە سنووری کەرکووب چەکدارانی داعش هێرشیان کردە سەر سەنگەرێکی پێشمەرگە و بەهۆی هێرشەکەەوە چوار پێشمەرگا شەهید بوون و ژمارەیەکیش بریندار و بۆ شکۆی ژمارەی شەهیدەکان ٢٢ پێشمەرگەی تێپەڕاند زێوەر مام ئەحمەد بەرپرسی ڕاگەیاندنی فەوجی سێی لیوای ١٢٦ کۆیا ڕایگەیاند بەداخەوە لە هێرشەکەی شەوی ڕابردووی تیرۆرستانی داعش ئەفسەرێک و سێ پێشمەرگا شەهید بوون دواتر پێشمەرگا بە توندی بەرپەرچی هێرشەکەی داعشی دایەوە چەکدارانی داعش لە ماوەی هەفتەیەکدا چوار هێرشیان بۆ سەر هێزەکانی پێشمەرگا لە چەند ناوچەی جیاواز ئەنجامدا بۆ هۆیەوە تا ئێستا ٢٢ پێشمەرگە و سێ هاوڵاتی شەهید بوون تا ئەم ساتەش حکومەتی هەرێم و سەرۆکایەتی هەرێم هیچ لێپرسینەوەیەکی نەکردووە تا بەرە بەیانی شەوی ڕابردوو کاتژمێر دووی شەو کۆبوونەوەی خوێندکاران لەگەڵ بافڵ تاڵەبانی بەردەوامی هەبوو بەڵام بەیانی کاتژمێر ٩ خوێندکارانی ناڕازی دەستیان بە خۆپیشاندان کردەوە ئەمڕۆ بەشێک لە خوێندکارانی زانکۆکانی سلێمانی و هەڵەبجە و ڕاپەڕین و کۆیا بەمبەستی داواکردنی مافەکانیان و پێدانی دەرماڵەکانیان لەبەردەم زانکۆکانیاندا دەستیان بە خۆپیشاندان کردەوە و بایکۆتی هۆڵەکانی خوێندنیان کرد هەر بۆ هۆیەشەوە خوێندکارانی کەمپی نوێی زانکۆی سلێمانی بەهۆی خۆپیشاندان و ناڕەزایەتیەکانەوە ڕێگەی سەرەکی نێوان کەرکووک سلێمانیان داخستووە گشتی دیپلۆماتیکم پێشکەش کردن هەشات بن دوای ئەزموونێکی سەرکەوتوو کارگەی ڕۆنی زەیتوونی ڕاسا ئامادەیە پێشوازی لە بەرهەمی ئەمساڵی جوتیارە بەڕێزەکان بکات پسپۆڕان و شارەزایانی کارگەی ڕاسان خوازیارن لەسەر بنەمایەکی زانستی ڕێنماییتان بکەن بۆ ئەوەی بە باشترین شێوە بەرهەمی زەیتوونەکەتان بپارێزن و بتوانن زۆرترین بڕی ڕۆنتان دەست بکەوێت بۆ ئەمەش بەر لە هەموو شتێک پێویستە دوورکەونەوە لە بەکارهێنانی کیسی نایلۆن و جوێنی پێویستە بەرهەمی زەیتوونەکە لە سندوقی هێڵەک ئاسادا هەڵبژیرێ و بگوازرێتەوە بۆ کارگەکەمان هەروەها هێشتنەوەی زەیتوون بۆ ماوەیەکی درێژتر بۆ مەبەستەی سەرما لێ بدات دەبێتە هۆی زیاتر پێگەیاندنی زەیتوون و زۆربوونی بەرهەمی ڕۆنەکەی کارگەی ڕاسان گەورەترین کارگەی ڕۆنی زەیتوونە و سەرجەم ئامێرەکانی دروستکراوی وڵاتی ئیتاڵیان کارگەی ڕاسان دەتوانێت لە ماوەی ٢٤ کاتژمێردا ١٢٠ تەن زەیتوون کات بەڕۆن کارگەی ڕۆنی زەیتوونی ڕاسان هەنگاوێکی گرنگ لە کوردستان بۆ پێشخستنی کەرتی کشتوکاڵ و هاندانی جوتیاران